بەڵام ئەمڕۆ ژانی هەندێک جارە و ئاماژانە دەردەکە و کە ڕەنگە بە ئاراستەی توند و تیژی دابچن و باز دەوە دەکرێت کە ڕەنگە ئەگەر توند و تیژی دروست بێت لە خۆپیشاندانەکان ئاڵۆزی گەورە دروست بکە بەرەو ئاکاری خراپمان ببات. ئەمڕۆ تێگەیشتن لەوەی کە ئەمە ڕوونادا؟ ئەمڕۆ یەکەم ڕۆژ بوو سەرەتایە هەنێن شتیش کە ڕوودەدات وەکو ئیفرازاتی دۆخەکە کە هاتووەتە پێشەوە بە شتێکی نۆرماڵی دەبینم، بەڵام لە کۆی گشتی ئێمە هەنگاوێکی گەورەمان هاویشتووە، ئەویش گۆڕینی سیستەمی حکومڕانیە، نەک بوون بە ئەڵقەیەک لەو بازنەشکی سواردووی کە 26 ساڵە هەر حزبێک دێتە پێشەوە، ڕاستەوخۆ دەچێتە دەبێتە تەواوکەری هاوکێشەکە. ئێمە هاتووین هاوکێشەکە بگۆڕین، هاوکێشەی سیستەمی حکومڕانی لە قۆرخکاری حزبی و بنەماڵییەوە بیکەین بە سیستەمێکی دیموکرات کە گەل بڕیار دەبێت تیایدا. بۆیە ئەو دۆخەی ئێستا ڕۆژانی داهاتوش ئەوە پیشان دەدەن کە پەلەقاژەیەکی گیاندەرچوون و گیانەڵا هەیە لەلایەن حزب و دەسەڵاتەوە کە بەرەو ئاوابوون دەڕوات. ژانێکی لەدایکبوونیش هەیە هەردووچان بە هەمان شێوە. ئەم پەلەقاژەیە لەوە چێ هەنێ شتی ناتەندروست لە خۆپیشاندانەکانە بێنەتەکایەوە کە ئێمە چاوەڕوانی دەکەین ئەوە ڕووبدات. لەبەرەوەی دەسەڵاتی ئێمە دەسەڵاتێکی عیارە 24 حزبیە، دەسەڵاتێکی دیموکراسی نییە. ئەو ژانەش کە بووە لەدایک بوونە پێوەستە بێ ئێمەوە، دەبێت ئێمە گەل و جەماوەری خۆمان هوشیارکەینەوە کە هەر هەمومان پێوەستین بە گۆڕینی ئەم دۆخەوە، نەک چین و توێژە کە ئێستا ئێمە خەڵکانی گەمڕۆ خۆشحاڵ بوون کە شەقامی مەولەوی زۆربەی بازارەکان داخرابوون، خەڵکانێکیش سریان دەکرد. سبێنێ ئومێدەوارین استراتیژی ئێمە بۆ تەئکید لەسەرەوەکەینە وەکوونەوەی نوێە کە دەبێت هێمنانە بێت لە هێمنی خۆپیشاندانەکاندا. یەک، پاڵپشتی دەرەکی بەدەستێنین، دوو، مەودا و نەفەسدرێژی لای خۆپیشاندەر دروست دەبێت. بەڵام لە توند و تیژی و تەنگەژە دروستکردنا ئەوەی کە سوودمەندە لێی تەنها حیزبەکانی فەرمانڕەوان کە ئێستا دەسەڵاتیان قۆرخ کردووە. من حەزەکەم بینەرانی خۆشەویست و جەماوەری گەلەکەمان لە شتێک دڵنیاکەمەوە نمونەیەک و سمپڵێکی مێژوویتان پیشان بم لە سەردەمی محەممەد ڕەزاشای ئێرانە. محەممەد ڕەزاشا بە کوڕی ئەمریکا دەناسرا، بەڵام کاتێک کە خۆپیشاندانەکانی گەلانی ئێران لە 1970 دەستیان پێکرد، داوای لە ئەمریکا کرد کە گولەی پلاستیکی بۆ بنێرێت، بیداتێ پێی بفرۆشێت بۆ ئەوەی ڕوبەڕووی خۆپیشاندەران بێتەوە. ئەمریکا لە وەڵام داوەتی ببوورە ئێمە ئەو گولەیەمان لانیە، دەتوانی ڕووبکەیتە بەریتانیا. بەریتانیاش کاتی خۆی کە هەموو چەک و جبەخانەکانی ئێران لە بەریتانیا لە ڕێی بۆندەکانەوە دەکڕا، شاکە هاتە سەر فەرمانڕەوایەتی. ڕاستەوخۆ ئەو بۆندانەی لە بەریتانیا وەرگرتەوە هەموو سوودەکەی بۆ ئەمریکا گەڕانتەوە. مەبەسمە کە بڵێم ئێستا دەسەڵاتی کوردی لەو ئاستەدایە کە داوای گولەی پلاستیکیش بکات، دڵنیا بن کە ئەمریکای زلهێز و وڵاتانی ڕۆژاوا پێی نابەخشن، لەبەر ئەوەی گەل گەشتووەتە ئاستێک کە داوای دیموکراسی دەکات، نەک شتێکی تر. دڵنیام لە داهاتوودا پرسیارەکەی کە لە چەند ڕۆژی داهاتوودا ڕاستیەوە دەکرێ مەسەلەی ئەوەی کە دەبنە هۆکارێک بۆی خەڵک نتوانێت بازار بکا، کاسبی و کەسابەتی خۆی بکات، دووکان بکاتەوانێ، قسێکتان هەیە، وەڵامێکتان هەیە بۆ ئەمە؟ و بڕێک لە منتەقی تێدا نیە ئێوە نابنە هۆکار بۆ ئەوەی خەڵک نتوانێت گوزەرانی خۆی یانی بەڕێوە ببا؟ ئەمە سیناریۆیەکی مەکشوفە یانی لەلایەن دەسەڵاتەوە کە سبەینی ڕاستەوخۆ لەوە چی یانی بەرنامەی تایبەتی لەسەر داهێنن، کەلیمەت و حەقی یورادو بها باطل. ڕاستە ژیان لەم ئاستە زیاتر پەکی ناکرێت، یانی کارزان ئەمەی کە ئێستا گوزەرێت ژیان نییە، یانی کەسێکە نەتوانێت ڕۆژانەی منداڵەکەی دابین کا بیداتێ، کرێی پاسەکەی کە بیگەیەنتە خوێندنگاکە، ئەوەی کە پێداویستی ڕۆژانەیە بۆ ژیان لە ماڵەوە دەست ناکەوێت، کەواتە ژیان ڕاگیراوە، بەمانە گشتەکەی ژیان لە هەرێم ڕاگیراوە کە ئازادیش نەماوە. ئازادی ئێستا ئەمڕۆ ئێمە دەبینین هەر کەسێک دەنگی ئازاد هاتە پێشەوە، ڕاستەوخۆ دەکرێتە ئەوەی کە دەنگی ئازاد دەبێت تیرۆر بکرێت، دەبێت نەمێنێت.